ئەم کاتە باش پێمان بڵێ. دووەم شەوی پارشێ و لە هەولێر لە بازاری ئیسکان چۆنە و چەند قەرەباڵخە بەتایبەتە و بازاڕە بەوە ناسراوە کە خەڵک زیاتر بۆ خواردن ڕوو لەوەیە کات یان ژەمە خواردنەکانی بەیانیان پارشێوان لەوێ ئەخورێت زیاتر. ئەمشەو ئەو بازاڕە چۆنە؟ سارا ئەم کاتت باش طبعاً بازار ئیسکان تایبەتمەندیەکی خۆی هەیە. چوارەرزی ساڵ شەوانی ئیسکان جمەی دێ لە خەڵک، بەڵام شەوانی ڕەمەزان، ئەنیمانجی ڕەمەزان شەوانی جیاوازترە لە شەوانی دیکە. خەڵک زیاتر لە دوای ئەوەی کە ڕۆژەکەی هیلاک و ماندوو بۆ بە ڕۆژ و گرتن، شەوان دوای بەربانگ هەندێکیان بۆ بەربانگیش دێنە بازار ئیسکان تا درەنگانی شەو لێرە هەندێکیان پارشیویش هەر لێرە دەخۆن. ئەگەر هاوکارم پیشان بدا دەبینی خەڵکێکی زۆر لە گەنجان بە تەمەنان دێن بۆ بازار ئیسکان لێرە کاتەکانی خۆیان بەسەر دەبن جالەوەی بەشێکی زۆریان خەریکی خواردنە، چونکە بازاری ئیسکان هەموو جۆرە خواردنێکی لێ جیا لە خواردنی کوردەواری، خواردنی فاسفود، هەموو خواردنێکی لێ جیالەوەش خەڵکی دیکە زۆر خەریکی چا خواردنەوە و گوڵبەڕۆژ خواردن هەندێ لە پێشتر کە راپۆرت کراوە لەسەرەوەی ساڵانە یاخود دەتوانین بڵێین مانگانە لێرە بە تۆن گوڵبەڕۆژ دەخورێت. نمەبەسمە زیاتر گفتوگۆ لەگەڵم خەڵکی ئێرە بکەم بەتایبەت خەڵکی هەولێر بزانین تایبەتمەندی شەوانی ڕەمەزان لەگەڵ شەوانی دیکە لە بازار ئیسکان چییە. جەنابەت ئەگەر پێمان بڵێ شەوانی ڕەمەزان لە ئیسکان لەگەڵ شەوانی دیکەی ساڵ چ جۆرە جیاوازیەکی هەیە؟ بەڵێ، شەوانی ڕەمەزان لە ئیسکان تایبەتمەندی خۆی هەیە. من یەک بخۆم هەموو ڕەمەزانە دێمە ئێرە تا پاشێوێ لێرە دەبم. خواردنی تایبەت هەیە، برادری دەبینی ئەوی چەند ساڵە نەدیتیان پیانەوە ئاشنا دەبێەوە خۆشە. پاشیوانی سوێ خواردن بۆ ماڵەوە بێیان بەدەستی بەتاڵە چیەوە؟ ناوەڵە دەبەمەوە، ئەوەی بکرێ دەبەمەوە، ئەوی پێویستیان پێبێت. بەڵێ، زۆر سپاس. من دەچمە لای ئەم کۆمەڵە گەنجە، ئەوانش لێرە دانیشتوم وەکو باسم کرد خەڵک زیاتر لێرە لە ئێوارەوە دوای ئەوەی کە بەربانگی شکان یان خواردنی بەربانگی خوارد دوایەوە دێتە ئیسکان و لێرە کۆ دەبنەوە بەشێکی زۆری و گەنجانە یەکتریان نەبینیوە، شەوان لێرە یەکتر دەبینن. گەجەنابەت پێم بڵێ هەموو شەوێک دێ ئیسکان؟ بەڵێ. بۆچی ئیسکان ئەوەندە گرینگە بۆ تۆ هەموو شەوێ بین؟ وەڵا زیاتر هاوڕێکانم زۆر جار شەوان لێکوانە کۆ دەبینەوە، یەکتر دەبینین شوێنێکی خۆشە و شوێنێکی ئارامە. ئەمڕۆ چۆن بەڕێت کرد؟ وەڵای ئەوڕۆ لە بەیانی تاکو هێوارە لە ئیش بووم، هێوارەکان شەوان کاتژمێر 9 شەو دێمە ئیسکان تاکو بەرە بەیان 2 شەو 3 شەو لەگەڵ هاوڕەکانم خۆش دەبینەوە. لێرە کوانە چایە و گلوبەڕژێ و قسەی خۆشە و باعسی ڕەمەزانی پیرۆزە و خۆشە و تەعجیلێ و هەولێر زادی ئەلبانە سوورچێ و خۆش هاوڕەکان خردەبینە وەک شەوەکان کە نیە، یانی مەسەلەن پێش ڕەمەزانیان پاش جێژنەی سعاد یازانی دوازدە ژنەی شەو دەچین بۆ ماڵە بەڵام تا خۆشە مانگش پیرۆزە خێر و بەرەکەتە. پاشیوانیش لێرە هەندێکیان نانە پاشیوانیش لێرە کوان دەبینێن دوو سێ شێ سێ ماس تەخەی ماغە لەگە هاوڕەیان لێرە کاتەش خۆش بەسەر دەدەین. باشە، بۆچی بازار ئیسکان؟ من مەبەس بە ساراوە باس بکەم، بۆچی تەنیا یانی پیاوان یان گەنجان دێنە ئیسکان؟ بۆچی ئافرەتان نایەنە ئیسکان؟ بۆ لێهاتووە ناتواندرێت ئافرەتان زۆر نابیندرێن لە ئیسکان؟ دەبێت چ بکرێت بێت باشە ئافرەتانیش بێنە ئیسکان؟ بڵێ تەنیا خەڵکی دیکە بەس پیاوان نێن. ئێمە لە شەقلەوسەتە ژین، یعنی ئێرامی گەنجە، ئافرەت ناتوانانی بێت ئێرەوە و هەر لە زۆکەوە شەقامی ئیسکان ناسراوە، یعنی زۆر گەنج ها چێی شەقامی ئیسکانەکە هاوەکەی ئەوەیە، لەبەر ئەوەیە گەنجانە زۆر. باشە، پێت باشە ئافرەتانیش بێن؟ زۆر پێم باشە، بەس ئێمە مشتەمەحەکەمان ڕێگای ئەو ناداتە، مشتە مشتەمەحەکەمانە، هیچ زیاتر نییە. ئێوە وەکو گەنجان ناتوانن کۆمەڵگە بگۆڕن؟ پێتم وتوە لە شەقلەوسەت کۆمەڵگە ناتوانی بگۆڕیتە. هەوڵ بدەیتوان؟ ئەگەر هەوڵ بدەیت ئامادەی ڕێگادەی دایکت خوشکێت خێزانەکان بنێرە؟ زۆر ئاساییە. خەڵکی شێستا گوێ لێ مادەم تۆ ئامادەی ڕەنگە خەڵکی دیش ئامادە؟ ئینشاڵا وابێت قسەی جەنابتە بێتە. زۆر سپاس. جەنابەت لێرە چایخانەت هەیە، چا زیاتر دەخورێتەوە بەم شەوانە یان شەوانی ڕەمەزان لە شەوانی دیکە؟ پێشەچی بەناوی خوای گەورە میهرەبان بە خێراتنی جەنابتان دەکەین. نا ئیسکان هەر هەموو کاتەگە ها بە بەڵام لە ڕەمەزان زیاتر خەڵک دێتە دەرێ تێدەگەی
بینان چی تایبەت مندی چی هەیە شوان خۆشە خەڵک دەبینی بەڕۆژ ئەوەی بەڕۆژ ژێر تاقەتی نەبێتە دەرێ تێدەگەی ئێواران لێرە ئەمن دێمە دەرێ ئەوەی دەبینم ئەوەی دەبینم مەجموع برادەرێش خۆش دەبینین ئەوزا هەمووی کۆمەڵ کۆمەڵ لە بخۆیان دادەنشین چای دەخۆن ئەوەش تایبەت مەندێش تایبەتە خۆشە دیارە هاوکارانم پێم بڵێن سارا پرسیارت هەیە فەرمووە بەڵێ گۆران پرسیارێکم هەبوو زۆر جار جوملەی بووە لە خەڵک لەبەرەوەی وەکو ئاماژەت بۆ کرد ڕەنگە ئافەتان کەمتر بچنە بازاڕی ئیسکان ئەڵێن خواردنی تایبەتمەندی هەیە بۆ نمونە گە پرسیاریەوە پێو خواردنی کە زۆر تایبەتە لە بازاڕی ئیسکان بە تایبەت ئەم شەو ئەخورێ لە ڕەمەزانە کام خواردنێ لە خەڵکەکە بپرسیان ئەو خەڵکی کە لەوێ ئامادەییان هەیە و پرسیارەکەی دیکەشم زۆر جار گوێمان لێ بێڵێن کچانیش ئەچن ئاساییە بەڵام لەوانەیە لە شەواندا زیاتر جیاوازی هەبێ گەر پرسیاری ئەوەش بکەین باش باشە جەنابت پێم بڵێ چت زۆرە خواردنێک زیاتر لە ڕەمەزانان دەخورێت چ خواردنێک لە ئیسکان بە ناوبانگە خەڵک بۆم خواردنە بێت ئێرە وەڵای زات چ ناخورێ وەڵا ئەوی لێرە بی دەخورێ گوڵە بەڕۆژەیە چایە وەڵا خواردنەکانە ئەگەر بەرەبەری پاشیوێ و ئەوانە لۆبیا و نۆک و ماست و ئەو شتانە دەخورێ خواردنی ئیسکە و نۆکاوە ئەوانەیە باقیت کەش بە گشتی و ڕەمەزانە بەس بە شێوێشکە یعنی زیاتر گوڵە بەڕۆژە و چا ئەوانە دەخورێ ئەمە بۆ کات کوشتنە بەڕێزی من مەبەستمە بچمە لای ئەم کۆمەڵە گەنجەوانش دیارە پێکەوە دانیشتوون قسە دەکەن گفتوگۆ دەکەن و ئەم کاتەوە باش پرسیارێکم هەیە چێ کامتان تایبەتمەندی هەیە شەوان ئیسکان بۆچی لێرە کۆبوونەتەوە درەنگانی شەوە ئەوە ناکەم بورە دیارەمان نانەوێ قسە بکەن جەنابت ئەگەر پێم بڵێیت دیارە بەشەشیان نانەوێ قسە بکەن بەڵام ئەوەی کە ئەو خواردنانەی کە لێرەن هەموو جۆرە خواردنێک لە نێو بازار ئیسکان هەیە تەنانەت سەروپێ هەیە تەشریف هەیە هەموو خواردنەکانی دیکەیە گۆشتی برژاوە و ئەوەی دیکە کە باسەکەن جیالەوە سارا ئیسکان هەر کەسێک یعنی جیال لە ناوخۆی کوردستان مەسەلەن لە شارێکی تر خەڵک سەردانی هەولێر بکە دەوێ بێ بۆ بازار ئیسکان جیالەوە لە عێراق و لە وڵاتانی دیکە کاتێک کە بیانییەکان سەردانی هەرێمی کوردستانەکەن یعنی هەر بیانیەک هەر گەشتیارێک بێتە هەرێمی کوردستان و سەردانی هەولێری پایتەخت بکە دەبێت شەوێک بێتە نە بازار ئیسکانەوەی دیکەش ڕێژەی کەم ئافرەت ناڵین هەر بێک جاری ئافرەت نایەتە نێو بازار ئیسکان بەڵام بە ڕێژەیەکی کەم دێن بۆیە خەڵک قسەیان لەسەرەوەی ئەگەر بتواندرێم ڕێچکەیە بگۆڕدەیدی چۆن ئەوها بینی کە قەرەباڵغا گەنج و لاوانی لێە بەم شێوێش کچان و ئافرەتانیش بێنە نێو بازار ئیسکان ئەوەی منیش گوێم لێ بوو زیاتر تەشریف بکە لە بازاری ئیسکان زۆر بەناوبانگ و خەڵک لە شارەکانی تریژیان ئەیخۆن سوپاس بۆ زانیاریەکانت لە بازاری ئیسکان لە هەولێر گۆران شاخەوان لەگەڵمان بوو